بەڵێ وەکو دیارە ئێمە بەناوی ڕێکخراوی داپۆکەوە ئەمڕۆ بۆ جارێکی تر هەساوین بە ئەنجامدانی چالاکیات بە بۆنەی ساڵڕۆژی تیرۆرکردنی سەردەش عوسمانەوە. با بڵێن یەکێک لەو ڕۆژنامەنووسانەی کە سەرڕای تێپەڕبوونی 16 ساڵ بەسەر تێرۆرکردنیدا، بەڵام لە ڕاستیدا سەردەشت ئەو ناوەیە کە لە خەیاڵی زۆرێک لە ئێمەدا بووە بە ڕەمزێکی قوربانیدان کە هەوڵی داوە بۆ بەدیهێنانی ئازادی، دادپەروەری وە پاڵەوانێک بەڕاستی کە دژ بە ملهوریەکانی دەسەڵات وەستاوەتەوە. دوجار تاوانی تێرۆرکردنی ئەم ڕۆژنامەنووسەش یەکێکی تر لەو سەدان بگرە لەو هەزاران تاوانەی کە دەسەڵاتی کوردی ئەنجامیداون، بەڵام ئەوەی کە جێگەی سەرسوورمانە بەڕاستی ئەوەی کە کارەساتە ینی بەداخەوە میلەتێک ماوەی بەدایان ساڵە لەلایەن دەسەڵاتەوە لی تیرۆر دەکرێت، لی دەدرێت، پێی هەڵدەدرێت، کەرامەتی دەخرێتە ژێر پێوە، کە چێشتا دەبینین بە بەردەوامی و بە ڕۆژ بە ڕۆژ دەسەڵات لە بەهێزبوونی زیاتردا، کە ئەمە بەڕاستی تر ئەو پەڕی بێباکی میلەتی کورد پیشان دەدات. ئەمەوێ پرسیاری ئەوە لێکەم ئایا تا چەند ئازادی ڕادەربڕین هەیە لە کوردستانە؟ سڵاو لە بەڕێزیشتان، بەڕاستی ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستانە چۆتە ژێر سفرەوە، بەوەی کەوا شێروانی کەوا کەسێکی ئازاد و ڕۆژنامەنووسێکی ئازادە و دەنگێکی دوێرە و یەکێک نییە لە گەنبەڵکارەکانی حزبی پارتی یەکێتی. بەداخەوە ئێستا لە زیندانەکانی پارتی دەست بەسەرە، واروها بەپی چەندین سەرچاوە، واروها بۆ دەنگە تۆماریەی کەوا بڵاوی کردێتەوە، بڵاو کراوەوە لە سۆشیال میدیاکان کە بەڕاستی باری تەندروستی زۆر خراپە. و هەروە لێرەوە داوا دەکەم لە کۆمەڵگەی نێودەوڵەتی و ڕێکخراوە نێودەوڵەتیەکان و هەروەها پەرلەمانی بەریتانیا کەوا فشار بخەنە سەر حزبی یەکێتی و پارتی و هەروەها دەسەڵاتدارانی حکوومەتی هەرێمی کوردستان بەوەی کەوا نازنامەی تووکوژانی ڕۆژنامەنووسان و چالاکوانان ئاشکرا بکرێن و هەروەها بدرێن بە دادگایەکی سەربەخۆ. ئەمەوێ پرسیاری ئەوە لێکەم ئایا جیاوازی ڕۆژنامەنووس لە وڵاتێکی دیموکراسی وەکو بەریتانیا و لەگەڵ هەرێمی کوردستانە چییە؟ ئایا لە هەرێمی کوردستان ڕۆژنامەنووس ئازادە؟ ئەتوانێت دەست بۆ هەموو چونکەکانی کۆمەلگا بەرێ؟ ئێمە زۆر سپاسێمە ڕێ بۆ ئەندامان چالاکانی ڕێکخراوەکە لێرە کۆبوونێتەوە بەیانی 16 ساڵی شەیدکردنی سەردەم عوسمان، بەڵام لێرانەدا لە وڵاتی بەریتانیا بە تایبەتی ڕۆژنامەنووس چالاکوان لێرە ئازاد دەست بۆ هەموو چەکەکانی ئەم وڵاتە ئابەن و ڕەخنەیەکرێن، بەڵام لە هەرێمی کوردستان و لە عێراقیشدا ڕۆژنامەنووس ئازاد نییە، لەبەرەوەی ناتوانێت دەست بۆ هەموو چەپێکی وڵات بەرێت، لەبەر ئەوەی ئەگەر هەر ڕۆژنامەنووسێک بزانن مەترسی بۆ سەر پێگە و دەسەڵاتیان دروستەکەنانە و یان پلانی شەیدکردنی کوشتنی بۆدا ئەنێن و یان ئەیکردنەکەنە سووتی زیندانەوانی وەک لەوانە شێروانیە کە باسی کۆمەلگای کردو و ڕەخنەی لە یەکێتی و پارتی کرد و ئێستا لە کونی سنداندایە و ئەوە نزیکەی بۆ 5 ساڵ و نیم دەچێتەوانێ و کردویانە تا سزنەوانێ و لەگەڵ ئەوتان چەنەها ڕۆژنامەدەریش کە ڕەخنەیان گرتووە وەکو کاوە گەرمیانی و سەردەر عوسمان و وەداد حوسێن و ئەمانە کە ڕەخنەیان لە دەسەڵات کردووە شەهیدیان کردووە. ڕۆ بۆ لێران سڵاو لە تۆش زۆر سپاس. سەرەتا بە ناوی خوای گەورە، ئێمە وەکو ڕێکخراوی داکۆک وەک پیشەی هەمیشەیی خۆمان هەستاوین بە سازدانی چالاکیەک بۆ یادی شەهیدی قەڵەم سەردەشت عوسمان. سەردەشت عوسمان قەڵەمێکی سادە بەڵام دەنگێکی بەرز بۆ ئازادی ڕادەربڕین و ڕەخنەگرتن. لە مێژووی هاوچەرخی گەلی کووردا کۆمەڵێک مرۆڤ بوون کە هێمان بۆ دەنگی ئازاد. سەردەشت عوسمانێکێ بوو لەوانە و لە ئێستادا شیوانیمانەیە کە لە زیندانە بەهۆی ئازادی ڕادەربڕین و ڕەخنەگرتنەوە، چکە ئازادی ڕادەربڕین و ڕەخنەگرتن لەلایەن دوو حیزبی یەکێتی و پارتیەوە حەزم نەکراوە و قبوڵ نەکراوە. ئەوەی ئاگادارین شێروانی ماوەی 4 ڕۆژی شەبێ دەستی کردووە بە مانگرتن
کردن وەسعی بەرەو خراپی ئەڕوا جیاوازی هەیە لە نێوان شێروانی و سەردەشت عوسمان بەرام سەرنجام خەباتی هەردووکیان بۆ دەنگی ئازاد بووە لەو باڕام ئەگەر سەردەشت عوسمان ئێستا لە زیندانە بووایە پەیامی بۆ شێروانی ئەوە بوو کە دەنگی ئازاد و ڕەخنەگرتن و هەروە ئاسانی و پێویستی بە خەبات هەیە لای ئێمە سەردەشت عوسمان مرۆڤێکی باڵایە هەزارها لەو قەڵەم فرۆشانە هێنەیە کە دژی کولتور و دابوونەریتی گەلەکەیانن بەرحاڵ ئێمە بەردەوامە بین لە چالاکیەکانمان سەردەشت لە دڵمانایە لێرەشەوە ڕێز و سڵاوی داکۆک چالاکوانە نەگەیەنی بە بنەماڵی سەردەشت عوسمان و سەری ڕێزدانەوەی بۆ ئەو شەهیدە و بەڵێنێن بەردەوام بین لەسەر ڕێبازەکەی ئەو زۆر سپاس. مقدما السلام عليكم. نود نحكي عن حرية التعبير في كردستان. أولا سردشت عثمان هو مناضل ليس بعد 16 عام، ولكن إذا بعد 116 عام لن ننسى ونكون مستمرين في رسالته ونكون مستمرين في رسالته كل سنة في هذا اليوم. والنقطة الثانية المناضل الثاني شيرواني أرسل رسالة من داخل السجن، هو مقاطع قطعا نهائيا خلال أسبوعين عن الأكل والشرب، ونحن من هنا لأنه يكون فيه حرية التعبير نوصل رسالة شيرواني إلى جميع العالم وحكومة بريطانيا وكل حكومات العالم أن في ظلم في كردستان. شعب الكردستاني لن يستطيع أن يوصل رسالة شيرواني ونشكركم. کاک ئەحمەد سەرەتا بەخێر بیت ئەمەوێ پرسیاری ئەوە لێ بکەم ئایا لە هەرێمی کوردستانە تا چەند دادگا سەروەرە؟ بسم بەناوی خوا دەستخۆشی لە منداوی داپۆکەم بۆ لەخیم چالاکیە کە بۆ یادی شێپلی سەردەشت عوسمان زیندان دادگا لە کوردستانە بە هیچ جۆرێک سەروەر نییە. هەر وەک بینیمان دەبوایە بکوژانی سەردەشت عوسمان ئێستا لە پشتی شیعەکانی زیندان بوونایە، بەڵام لە 2010 هەتا وەکو ئێستا بە ئازادی ئەسوێنەوە و هەموو مافێکیان بۆ هەیە وەکو بکوژانی کاوەگەرمیانی و چالاکوانی بادینان کە ئێساکێنا بە هیچ جۆرێ وەڵیان نییە کە دادگا لە کوردستان هیچ سەروەریتیان نییە. هەر وەکو هەشتی تەمموز کە هێشتا سەر لالەزار کە لالەزار ئەو هەموو شەید و برینداری تێکەوتەوە ئێستا بکوژانی ئەو هەشتی تەمموزیش بە ئازادی دەسوێنەوە. بۆیە دادگا لە کوردستان بە هیچ شێوەیەک سەروەر نییە کە لەبەر ئەوەی لەژێر دەستی دەسەڵاتی لێکێتی پارتیایە. لێکێتی پارتی دادگای هەرێمی کوردستان خۆرەخ کردووە و تەنها بۆ بەرژەوەندیەکانی خۆیان بەکاری دێنێت. زۆر سوپاس. ئێستاش پێم خۆشە بچمە لای کاگاکۆگەر فەرمیتە ئێوە سەرەتا سڵاو لێبێ ئەمەوێ پرسیاری ئەوەت لێ بکەم ئایا دۆخی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان لە چ ئاستێکدایە؟ کاکە سلااو لێ بس ئێمە لێرەوە بۆ دەسەڵاتی خۆسەپێن و زاڵمی کوردی دەڵێن مێژویەک بە تیرۆری سۆران و سەردەشت دەست پێکرد بێت و بە زیندانیکردنی شێروانی هاوڕەکانی بەردەوام بێت. ئەو دەسەڵاتێکی فاشل و مێژویەکی شکست خواردووە. باش دڵنیا بن قەڵەم ناشکێت و دەنگی ئازادی بە دیوارەکانی زیندان و سێبەری حزب کب ناکرێت. دادگا دەبێت بگەڕێتەوە بۆ شکۆی میلەت، نەک ببێتە ئامرازێک بۆ سەرکوتکردنی دەنگە جیاکان و خزمەتکردنی بەرژەوەندی حزبیەکان. دەسەکان خۆشە. پرسیاری ئەوە لێ بکەم کە ئێستا دۆخی شێروانی لە چ ئاستێکدایە و وەکەزانی ماوەی 14 ڕۆژە مانی لە خواردن و خواردنەوە کردووە. ئێوەی داپۆشەکان ئێوەی چالاکەوان چ هەڵوێستەکان؟ سڵاو دەبێ ئێمە وەک ڕێکخراوی داکۆک و چالاکەوان ئێمە بە هەموو توانامانەوە پشتگیری دەکەین بە خۆپیشانەکانمانەوە دەمانەوێت هەموو دنیا بزانێت هەموو دەسەڵاتەکان بزانێت کە دۆخی شێروانی ڕۆژنامەنووس سەعادەتێک زۆر دەکاتەوە فیلمیشی داوامان دەکات داوا لە ئازادخوازان دەکات کە دەستن سەر شەقامەکان بۆ پشتگیریکردنی لە کاتێکدا ئێستاکانە مای لە خواردنی کردووە لە دۆخی زۆر خراپدا و یانەی دەکەن بە خێزانەکەی بەڕاستی لە دۆخی زۆر خراپدا وەکو ئێمە وەکو چالاکانەوە کرایدا هەموومانەوە پشتگیری دەکەین. وەک ئەوەی بینیتان ئەوە لێدوان و ڕێی چەند چالاکەوانێک بوون لە ڕێکخراوی داکۆک سەبارەت بە یادی تیرۆرکردنی سەردەشت عوسمان و بەناحەقی زیندانیکردنی شێروانی.
سەرمەند ئیسماعیل